دوای کردنەوەی دەرگای سەردەم شوێنەی تایبەت بە شوێنی دەنگدان کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن بنکانی خۆی کردەوە لە سەعات حەفتی بەیانی ڕا وەڵاکرا و دەرگایانە بۆ دەنگران ئەوەی شایانی ئاماژەکردنە هەر لە بەیانی وەڕا ئەمڕۆ بوشارێکی زۆر کەوتە سەر خەڵک بۆ ئەوەی ئەو دەنگانە بەلاڕێدا ببردرێ خەڵکێکی زۆر هێنرا بوون بۆ ئەوەی دوور لە ویستی خەڵکی ڕەسەن دوور لە دەنگدەری ڕاستەقینە بسن دەنجامدە بەداخەوە دووبارە بەداخەوە بە سەدان نفوس و ئەوانە تەزویر کرا بوون بەڵام ئێمە یەکێک لە بەڵکەمان لە بەردەستە ئێستا نفوسەکەمان لایە پرسیارمان کردیە موالی چەندی نازانی دایک ناوی تێ نازانی ئەوەیان بەداخەوە هەموو خەڵکی سنووری قەزای مەحموود دەزانن یەک ماڵی هەرچی لە سنوورە نیە بە چەندی کۆستەری هەرچیەکان هاتبوون بۆ ئەلێرە دەنگ بدەن ئەوان یەکێک لە کارەساتەکان من پێم وایە حزبی سیاسی ئەگە باوەڕی بەبوونی خۆی هەبێتن باوەڕی بە پێگەی جەماوەتی خۆی هەبی ناچی چاوی لە شتانە ناوێتن چاوی لە خراپەکاری ناوێتن بۆیە من پێم وایە شێواندنی ئەسلی پرۆسەیەکی دیموکراسی لە هەر شوێنێک من پێم وایە تاوانی